لە تەوەرەکەماندا ئێمە هەمیشە ئەڵێن لەوەی کە ژیان ڕووبەڕووی چەندین کێشە و گیروگرفتمان ئەکاتەوە، کە وا ئەکات لەوەی کە هەندێ جار ئەمە کاریگەری بکاتە سەر کەسایەتیمان، بەڵام گرنگ ئەوەیە ئێمە چۆن بتوانین زاڵ بین بەسەر کێشە و گیروگرفتەکانا، چۆن بتوانین ڕووبەڕووی ئەوە ببینەوانێ لەوەی کە ئەمانە کاریگەریان نەبێت لەسەر کەسایەتیمان، چا چ ئەوەی کە کەسایەتیمان لاواز بکات. بۆیە ئەبێت هەمیشە وا بکەین لەوەی کە خاوەن کەسایەتیەکی زۆر زۆر بەهێز بین، چۆن بتوانین ڕووبەڕووی هەموو ئەوانە ببینەوە بۆی خاوەن کەسایەتیەکی بەهێز بین و بتوانین ژیانێکی باش بەڕێ بکەین. ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز خاتوو کوردە ئەحمەد وەکو توێژەری کۆمەڵایەتی و کۆمەڵناس بە خۆشحاڵیەوە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. خاتوو کوردە فەرموو. فەرموو. سڵاوتان لێبێ بەیانتان باش. بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی. بەیانی باش. سپاس. خۆشحاڵ بووم بە دیدارتان. سپاس. بەیانی باش خاتوو کوردە. زۆر زۆر سپاس. بەیانی ئێوە باش. هەمیشە باش و تەندروست باش بن ئیشەڵا. مەمنوونم. خاتوو کوردە ئێمە هەموومان لە ژیانمانا ڕووبەڕووی چەندین کێشە و گیروگرفت ئەبینەوە لە ژیانمانا، بەڵام تا چەند گرنگە منێکی تاک بتوانم بەسەر ئەو کێشانەما زاڵ بم، بتوانم ئەمە وا لێ نەکەم ببێتە هۆی ئەوەی کە پێم بوترێت بەهۆی ئەو هەموو کێشە و گیروگرفتەوە ئێستا بووەتە خاوەن کەسایەتیەکی زۆر لاواز. سڵاو و ڕێزم بۆ جەنابتان و بۆ تەواوی بینەر و بیسەرەکانتان، بە هیوای ڕۆژێکی خۆش و دەستپێکێکی باش بۆ هەموو لایەک. لە ڕاستیدا مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵاتییە، ئەوەی کە بەهێزی پێ بەخشێ خودی بەهێزی ناخی خۆیەتی و کەسایەتیەتی لەگەڵ ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە هەر لە ناو خێزان و دواتریش لە ناو دامەزراوە و لە تەواوی ژیانە کۆمەڵایەتیەکەیا کە پێویستی بە کۆمەڵێک پەیوەندی هەیە و کارلێک لەگەڵیان دەکا وا دەکا سروشتی پەیوەندیەکە وا دەکا سروشتی مرۆڤەکە کەسایەتیەکانی لە ڕووی مامەڵەکردنەوە لەگەڵ کەسەکانی لە هاوکارەکانی بێ لە خود لە ناو ئەندامەکانی خێزانی بێ دەربکەوێ. بۆیە ژیان خۆی لە بنەڕەتا پێویستی بەوە هەیە کە خۆشی و ناخۆشیەکە ببینی، تەنگ و چەڵەمەکان و ئاستەنگەکان و باشیەکان هەردووکی پێکەوە ئاوێتە بن پێکەوە کە ئەمەش پرۆسەیەکە واتە ژیان کردن لە سەرەتای لە دایکبوونەوە، لە سەرەتای پەیوەندی خێزانیەوە ئەم بابەتە لەگەڵ مرۆڤەکانان دەڕوات و پێویستەکە هەر لەسەر قۆناغی سەرەتاییەوە لە قۆناغی دروستبوونی کەسایەتی مناڵەوە دایک و باوکەکان لە پەروەردەی خێزانیانە هەوڵ بدەن کە بتوانن کەسایەتی مناڵەکەیان بە جۆرێک دروست بکەن هەتا لە قۆناغەکانی دواترا کەمترین کێشە و گرفت و ئاستەنگ بێتە بەردەمیان، چونکە ژیان هیچ کاتێک فەرشێکی سوور نییە بۆ هیچ کەسێ، هەمیشە بەرزی و نزمی و هەمیشە خۆشیشی تیایە. هەردوو لاکە هاوسەنگیەکە ئەپارێزێ هەتاوەکو کێشەو گرفتەکان نەبینی هەست بە دڵخۆشی و ئارامیەکە ناکەی بۆیە پێویستی بەوە هەیە کە هەردوو لایەنەکە لە ژیانی هەریەکە لە مرۆڤەکانا هەبێ باشترین شت کە بتوانی لە کاتی ئاستەنگەکانا ڕووبەڕوو ببیتەوە ئەوەیە کە چۆن مامەڵەکردنی تۆ ڕوئیای تۆ بیرکردنەوەی تۆ سەبارەت بە کێشەکە چۆنە و هەوڵ بدەی باشترینیان لەگەڵ دۆخەکەی خۆتا بگونجێنی کە ئەمە ئەو هونەرەیە کە ژیان کردنی هەر یەک لە مرۆڤەکان تایبەتمەندی پێ ئەدا و جیاکردنەوەی بۆ ئەکا هەر یەکەیان بە باکگراوەندی بیرکردنەوەی خۆی و بەو پەروەردە خێزانی خۆی و بەو لایەنانەی کە لە کەسایەتی خۆیا هەیە دەرئەکەوێ و ڕەنگدانەوەی ئەبێت. ئەوەی کە زۆر گرنگ و جێی بایەخە ئەوەیە ئێمە هەر یەک لە گەورەکان، هەر یەک لەو کەسانەی کە گەیشتۆتە قۆناغی پێگەیشتن، پێکهاتووە لە کۆمەڵێک هەڵچوون و دەستکرد و دروستکراوی کۆمەڵێک سیفەت و تایبەتمەندی کە لە قۆناغەکانی مناڵییە هەمان بووە. بۆ نموونە ئەو کەسانەی کە لە پەیوەندی خێزانیان لە دایک و باوکیان جیابوونەتەوە یاخود لە لای یەکێ لە ئەندامانی خێزان جیاوە، هەمیشە هەست بە نائارامییەک ئەکا. هەستەکا پەیوەندیەکانی خۆی پەیوەندیەکانی گەورە قۆناغی گەورەبوونی هەمیشە گرفتی تێکەوێ ناتوانێت پەیوەندیەکی دروست بکە بۆچی چکە لە سەرەتاوە لە پەیوەندی مناڵیە لە ناو خێزانێکی تەندروستا نەژیاوە بۆیە ئەو شتانێک کە پێویستەکە لە تەکنیکەکانی ژیان یەکەم جار لە خێزانەوە دواتر لە ئەزموونی ژیان و قوتابخانەوە وەری دەگرێ هەر تاکێک. کەواتە ئێمە تا چەند بتوانین ڕابردوومان بکەینە ئەزموونێک بۆ ژیانی داهاتوومان چونکە لەبەرئەوەی کە زۆر جار ئەکەوینە قۆناغێ لە قۆناغەکانی تەمەنمانەوە گرفتەکان ڕووبەڕوومان ئەبێتەوە ئەگەر کەسێک پەروەردەیەکی تەندروست کرابێت گرفتەکان کێشەیەکی گەورە نیە لەبەردەمیا ئەتوانێ وەکو خودی خۆی چارەسەری بۆ بدۆزێتەوە ڕاستە. بەڵام هەندێکی کەمان هەیە لەبەرئەوەی کە زۆر جار پەروەردەکەی یاخود هەر کێشەیەک هەر گرفتێک لە ڕێڕەوی ژیانی خۆیا هەبووبێ لە ساتێ لە ساتەکانا دەرگاکانی لێ واڵا بێ خۆی بیرەچێتەوە. لەگەڵ ئەم واڵابوونەیا چەندین گرفت ڕووبەڕووی ئەبێتەوە، وەختێ خۆی ئەدۆزێتەوە لەناو بازنەیەکایە نازانێ کوێ چارەسەر کات. ئەگەر ئێمە بتوانین پەروەردەیەکی تەندروستمان هەبێ، بشکەوینەوە بازنەیەوە، ئەتوانین خۆمانی تیا دەربازکەین. کەواتە کۆمەڵگای ئێمە تا چەند توانیومانە نەوەکانمان بخەینە ئەو پەروەردەیەوە کە تووشی ئەو گرفتانە نەبێت؟ دروستە. یەکێک لە خەلەلە زۆر گەورەکان لە پەروەردەکردنی ئێمە ئەوەیە کاتێک کە سەرەتا مناڵەکەمان تازە پێگرتووە، بەر زەوی ئەکەوێ و ئەکەوێت و ئازاری ئەگا یەکسەر بە مناڵەکە ئەڵێین لە زەویەکە دەین گوێی مێریە ها تۆزێک هینی بۆ ئەکەین لەو لەحزەیە ئارامی ئەکەینەوە بەڵام ئەمە کاریگەریەکی دەروونی لەسەر مناڵەکە بەجێ هەڵێ وا پێشوازی لە ژیان بکا کە ژیان هەمیشە بە ڕێڕەوە ڕاستەکەیە خۆشیەکانە ئەمەشی تیایە ئەم بەرکەوتنەشی تیایە یانی ئەبێ هەردوو لایەنەکە لە پەروەردەکردنمانا هەبێ. یەکەم هەنگاو بۆ پەروەردەکردنی مناڵ، ئەو خاڵەی کە زۆر گرینگە ئەوەیە کە فێری بڕیاردانی بکەین. بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەیا ئەم خاڵە زۆر زۆر بە کەمی ئەبینرێ. بڕیاردان لە سەرەتاوە پێویستە کا لەگەڵ مناڵدا. بۆ ئەوە فێری ببێ کە لە ژیانا ئیختیار بکا، هەڵبژاردن بکا. کە تۆ فێری بڕیاردانت کرد، هەڵبژاردن ئەتوانێ بکا. ئەتوانێ باشە هاوڕێ باشەکەی هەڵبژێرێ، پیشە باشەکە هەڵبژێرێ، ڕێگە ڕاستەکەی خوێندن هەڵبژێرێ. ئەو بژاردەیە فێری ئەکا کە لە ژیانا بژاردەکان جیا بکاتەوە. بۆ نموونە لە سەرەتاوە کاتێک کە ئەچینە دەرەوە بۆ نموونە ئەچیت بۆ پارکی ئازادی ئەچی یا بۆ هەواری شار خۆت ئیختیارەکەت کردووە وەکوو دایک و باوکەکە بەڵام ڕا و بۆچوونی مناڵەکە وەرەگری بۆی هەست بکا کە ئەویش بەشێکە لە خێزانەکە ئەویش بەشێکە لە کەسایەتی تیا دروست بێ بتوانێت بڕیار بدات. کە بڕیاردانەکە وا ئەکات مناڵەکە هەر لە سەرەتاوە فێری خودی بڕیاردان بێ. کە فێری بڕیاردان بوو دواتر فێری ئەوە بێ هەڵبژاردەکان جیا کاتەوە. بۆ نموونە هەڵبژاردنەکانی کە تایبەتە بە لایەنەکانی بەرزکردنەوەی کەسێتی، حەزی لە شیرینیە بەڵام دەزانێت کە ئەمە گەر بخوات دواتر دانەکانی کلۆرە بێ، وردە وردە خۆی فێری ئەو ئیختیارە ڕاستە ئەبێ، ئەو بژاردە ڕاستە ئەبێ. ئەم دوو خاڵە فێر بوو فێری ئەوە بێ کە چۆن ڕووبەڕووی کێشەکان بێتەوە کە ئەمە خاڵە گرنگەکەی لە پەروەردەکردنە. ڕووبەڕووبوونەوەی کێشەکان یەکێکە لەو تەکنیکانەی کە مناڵ لە خێزانەوە وەری دەگرێ. خێزانەکان لە ڕێگەی بڕیاردانەوە، لە ڕێگەی بژاردەکانەوە ئەم تایبەتمەندییە لە مناڵەکانیانا دروست ئەکەن کە ئەمە زۆر گرنگە دروست بکرێ. بە داخێکی زۆرەوە ئێستا لە هەرێمی کوردستان و زۆرینەی گیرۆدەی گرفتی جیهانیە کە مناڵەکان زیاتر ئالودەی ئامێرە ئەلکترۆنیەکانن، زیاتر کاتەکان لەگەڵ ئەو ئامێرانە بەسەرەبەن، کەمترین بەرکەوتنیان هەیە لەگەڵ ژیانە واقیعەکەیا کە کە بەڕاستی ئەمە گرفتێکی گەورە دروستەکا. بۆیە زۆر گرنگە لە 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 سەرەتاوە فێری ئەوە بکرێ کە بژاردە بکرێ. یەکێکی تر لە شتەکان کە زۆر گرنگە پەیڕەو بکرێ یاساکانە. یاساکانی کە هەر ماڵێک تایبەتمەندی خۆی و کۆمەڵێک یاسای هەیە. بۆ نموونە یەکێک لەو یاسانەی کە پێویستەکا لە پەروەردەی خێزانیە پێشکەشی مناڵ بکرێ شەومانەوە یەکێکە لە هێڵە سوورەکان. بۆ نموونە کە پەروەردەی خێزانی ئەو دوو دایک و باوکە وا ڕێککەوتوون کە مانەوەی مناڵەکەیان لە ماڵێک بێ ئەگەر ماڵە باوانیش بێ هێڵی سوورە لەگەڵ مناڵەکەیا ڕێککەوتنەکەی کە ئەمە بابەتێکە کاتێ ئێمە ڕەزامەندیشمان نا بە مانەوە خۆت نابێ بمێنیتەوە وەکو یاسایەکی ماڵەکە فێری ئەکرێ. دووهەم یاسا کە فێری ئەکرێ دەست نەبردنە بۆ ئەو شتانەی کە زەرەرمەندن وەکو کارەبا، ئاو، ئاگر کە ئەمانە زیان بە تەندروستی خۆی ئەگەیەنێ و ئەگەر ئەمانە لە مناڵەکەمانا دروست نەکەین یانی فێری ئەوە نەبێ کە کۆمەڵێک یاسا هەبێ ئەو کاتە هەمیشە بە هیچ شتێک ناڵێ نا یاخود بە هەموو شتێک ئەڵێ نا. هەردوو ڕێکەکە هەر کێشە بۆ کەسایەتی مناڵەکە دروستەکا بۆیە پێویستەکە هەم لە سەرەتای پەروەردەکردنمانەوە دایک و باوکەکە هۆشیاری ئەوەیان هەبێ کە پلانێکی باشی تۆکمە دابنێن لە خاڵە بەهێزەکانی دروستکردنی کەسایەتی مناڵە و لەو یاسانەی کە پێویستەکە پەروەردەی خێزانی خۆیان بونیاد بنێن لەسەری. ئەمە لە ناو خێزانە، لە دوای خێزانەوە ئێمە کۆمەڵگامان هەیە، مناڵێک پەروەردە ئەکرێت بە کەسایەتیەکی جیاوازە، لەبەرئەوەی کە ژینگەی پەروەردەکەی جیاوازە. بەڵام ئەچێتە کۆمەڵگاوە هەندێ جار کۆمەڵگا دووچاری ئەو کێشە و گیروگرفتانەی ئەکاتەوە هەندێ جار وای لێ ئەکات ئەوەی کە وای لێ ئەکات هەندێ جار هەست بە نامۆیی بکات لە خۆیا لەبەرئەوەی کە ئەو کەسایەتیەکیە هەندێ جار هەڵبژاردەکان و بژاردەکانی بە دڵی خۆیەتی بەڵام لەگەڵ ئەوەیا کۆمەڵگایە چی ئەکات یەت بە هەندێ قسەی نەشیاو بە هەندێ گوفتار ئەوەی کە ئازاری ئەدات وردە وردە وای لێ دێت ئەو کەسە لە کەسایەتیەکی بەهێزەوە وردە وردە ئەڕوخێت بۆ کەسایەتیەکی لاواز. دروستە، یەکێک لەو کێشانەی کە ڕووبەڕووی تاکەکان ئەبێتەوە لە دوای پەیوەندی خێزانیەوە یەکەم هەنگاوی جیابوونەوە لە خێزان قوتابخانەیە. جۆن دیوی یەکێکە لە کۆمەڵناسە زۆر بەناوبانگەکانی بواری کۆمەڵناسی پەروەردە ئەڵێت مناڵ بچووککراوەی کۆمەڵگایە یانی مناڵ ژینگەی قوتابخانە ئەو ژینگەیە کە لەناو کۆمەڵگا هەیە ئەگەر دیقەت بدەین ئێمە بۆ خۆمان بەراوردێ بکەین سەردەمانی ئێمە کاتێک کە خۆمان لە ناو پرۆسەی خوێندنا بووی ئەوەندە گرینگیمان بە پرۆسەکە دەدا لەبەرئەوەی لە بنەڕەتا پرۆسەی پەروەردەکردنەکە ئەوە بوو کە ئامانج خوێندن بێ ئامانج پێگەیاندن بێ بە بەراورد بە ئێستا سەیرەکەی ئێستا خوێندکارەکان فێرخوازەکان ئارەزووی قوتابخانە ناکەن بۆچی چونکە بۆشایەکی گەورە دروست بووە لە لەو ژینگە کۆمەڵایەتیەی کە پێویستەکە ناوەندەکانی خوێندن بۆ تاکەکانی فەراهەم بکەن. ئەمە وردە وردە وا ئەکات بیرکردنەوەی بەرامبەر بە پرۆسەی پەروەردە، بیرکردنەوەی بەرامبەر بە ئەزموونەکانی ژیان وردە وردە لاوازی تێ بکەوێت. چونکە قوتابخانە هۆکارێکە بۆ ئەوەی کارلێکە کۆمەڵایەتیەکەی مناڵان لە نێوان خۆیانا دروست ببێ و فێریش ببێ خۆی پەیوەندی دروست بکا بە بێ دایک و باوکی. دواجاریش کە دەچێتە ناو. چۆن ئەڵێ لە قۆناغی پێگەیشتن دەچێتە ناو کۆمەڵگاوە کۆمەڵێک کەسایەتی بۆ تیا دروست بووە بەڵام گرنگەکەی ئەوەیە جیاوازیەکەی هەر یەک لە ئێمە ئەوەیە کە چۆن بە بە چۆن ئەڵێ کۆمەڵێک بەهای کەسێتی و بمێنینەوە کە بنەما بێ لە ژیانمانە یعنی ئەو بنەمانی کە بۆ ژیانی خۆمان دروستمان کردووە پابەند بین پێوەی کاتێک کە ئەمانەوێت گۆڕانکاری تیا بکەین، دیوە باشەکانی گۆڕانکاری تیا بکەین و ئەو خاڵە لاوازانەی کە هەمانە چارەسەری لاوازیەکان بکەین. چونکە ئەگەر وا نەکەی بێگومان دەکەویتە ناو کۆمەڵگاوە هیچ کەس ڕەحمت پێ ناکا و هەر یەک و بۆچوونی خۆی دەیەوێ بسەپێنێ چونکە ئەمە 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 سروشتی مرۆڤە هەر یەک لە تاکەکان دەیانەوێت دەنگی خۆی و پێگەی خۆی باشترین و بەهێزترین بێ. ئەم پێگەیەش چۆن بەهێز دەبێ؟ یەکەم جار بە کەسایەتیەکی بەهێز، بە ناخێکی بەهێز، بە ناخێکی دامەزراوە کە بتوانی دیفاع و بەرگری لەو بۆچوونە ڕاستانەی خۆت بکەی تا کەمترین کێشە و ئاستەنگ ڕووبەڕوو بێتەوان. یانی ئەمە ئەمە پرسێکە، پرسی ژیان کردنە. لە بنەڕەتا هەموو بابەتەکانی فەلسەفەی ژیان کردن و پەروەردەی خێزانی لە چوارچێوەی بونیادنانی تاکە ڕەنگدانەوەی ئەبێت. باشە لە قسەکانتا باسی خاڵێکی زۆر گرنگت کرد کە باسی مناڵمان کرد بۆ ئارەزووی خوێندن ناکا ئەی ئێمە گەورەکان پرسیاری خۆم لە خۆمان کردووە چونکە مناڵ بۆ خۆی جیهانێکی جیاوازە تۆی گرفتەکەی خۆت بەسەر مناڵەکە ڕەنگدانەوەی یاوەتەوە یانی تۆی واو لە مناڵەکەو کردووە کە ناچێتە ناو مەکتەبێکی حکومی وەکو مناڵی هەموو ئەو خێزانانەی تر کە ئەخوێنن فێرت کردووە لە ڕەوزەیەکدا و ناوماگی با هەر وەکو کۆمەڵایەتەکەی خۆمان کۆڵێ پارەی بۆیەیت و فێری هیچیش نەبووە بەڕاستی بەڵام ئێمەش لەو مەکتەبە گەورە بووین و پارەشێمان بۆ نەیاین و توانیشمانە فێری قسەکردن بین کەواتە ئەم گرفتە بۆچی ئێستا وای لێ هاتووە بە مادە مناڵەکانمان تێ دروستە یەکێک لەو هەڵە گەورانەی کە لە نێوان نەوەی ڕابردوو نەوەی ئێستا هەبووە بە حوکمی ئەوەی کە وەکو خوێندنەوەیەکی کۆمەڵناسیانە، بە حوکمی ئەوەی کە سەردەمانی باوانی ئێمە و خۆمان لە قۆناغێکی ئاستەنگی زۆری ژیانی کۆمەڵاتیا ژیاوین. لەو سەردەمەی ئێمە قەیرانی ئابووری زۆر هەبوو، قەیرانی سیاسی زۆر هەبوو، بارودۆخی ئابووری زۆر خراپ بوو. تاکە دەستکەوتێک کە مابوو دەستی پێوە دەگیرا پرۆسەی خوێندن بوو. هەموومان بە ئامانجی پرۆسەی خوێندنەوە بەردەوامیمان ئەدا بە پرۆسەکە. یانی بە کەمترین پێویستی بەردەستەوە فێرخوازەکە هەر ئەچووە قوتابخانە. هەموو شتەکانی بۆ دابین ئەکرا چونکە خواستی هەموومان ئەوە بوو کە خوێندن هەبێ. دەرگای خوێندن واڵا بێ و بکرێتەوە. و ئەم کەم و چۆن ئەڵێ ئەم نەبوونی پێداویستیە ڕاستەقینە مادیانە لە ناو باوانەکانا هەبوون، لە ناو ئەو مناڵانەی کە چوون پێویستیەکی کەمیان هەبووە بە پێویستیەکی کەمەوە چوون بۆ قوتابخانە و دواجار خۆیان گەورە بوون و لە ڕێگەی خوێندنەوە پێگەیشتن و بوونە باوان، لەبەرئەوەی خۆیان لە ناخی خۆیانا هەستیان بە کەمی کردووە لە پێداویستیە سەرجەم پێداویستیەکانی کە پێویستەکا بۆ مناڵ فەراهەم بکرێ بە زیادەوە بۆیان جێبەجێ کردووە. ئێستا کەسەکان، مناڵەکانی ئێستا بوونەتە جۆرێک لە کەسانی مادی، خۆشییان لە ژیانا تەنها لە شتە مادیەکان ئەبیننەوە. ئێمە بە خۆمان خۆشیمان لە شتە مەعنەویەکان ئەبینیەوە. بە ماندووبوونی زۆرەوە، بە بە هیلاکی زۆرەوە، بە نەبوونیەوە دەچووین بۆ قوتابخانە و بەردەوامیش بووین. بەڵام ئێستا هەموو شتێکی بۆ فەراهەم کراوە. وەکو جەنابیشت فەرمووت لە قوتابخانەش پارەیەکی ئێجگار بۆ زۆری بۆ ئەدرێ سەردەمانی ئێمە گرتنی دەرسی تایبەت وانەی تایبەت عەیبە بوو. نەئەبوو شتی وا ببێ یانی هەمووی هەوڵ و توانای فێرخوازەکە خۆی بوو بە تەنیا ئێستا لەبەرئەوەی باوان خۆیان پێداویستیە مادیەکانیان لەو سەردەما کەم بووە ئەو ئەو لایەنەیان زۆر زەق کردۆتەوە لە پەروەردەکردنی مناڵەکانیان هەموو شتێکیان بە زیادەوە بۆ فەراهەم ئەکرێ ئێستا لە هەرێمی کوردستان بگەڕێ کەمتری مناڵ هەیە تەمەنی خوار پێنج ساڵ بێ ئایپادێکی پێ نەبێ. یانی ئەمە هەموو خۆشیەکانی ژیانمان بەستەوە بەو پێویستیە مادیانەوە کە کە بۆ فەراهەمکردنی ژیان پێویستە کە ئەمە ئەخۆی گرفتەکەی دروست کردووە بەڕاستی ئەوەندەی لایەنە مادیەکەمان زەق کردۆتەوە بۆ خوشگوزەرانی مناڵەکە ئەوەندە بەهێزکردنی کەسایەتی و خاڵە بەهێزەکان و بەها مرۆیەکەمان لەناو مناڵەکانە نەچاندووە کە ئەمە بۆتە گرفت بەڕاستی ئێستا لە باشترین قوتابخانە دا یانی باشترین پێداویستی بۆ ئامادە کراوە هێشتا ئامادە نییە بچێ بۆ قوتابخانە یانی بەیانیان بە ناڕەحەتێکی زۆر ئەڕوا بۆ قوتابخانە. ئەمە خەتای کێیە؟ ئەم خەتای باوانەکەیە کە نەیتوانیوە کۆنترۆڵی چۆن ئەڵێ هاوسەنگی ئەو پێداویستیە مادی و مەعنەویانە لە مناڵەکەیا ڕابگرێ هەمیشە پێویستیەکانی مادیەکانی زەقتر کردۆتەوە کەمتر گرینگی بە پێویستیە چۆن ئەڵێ بەها مرۆیەکان دیاوە ئەگەر دیقەت بەی ئێستا بە شێوە گشتیەکەی نزیکەی 700,000 دەرچووی دامەزراو هەیە لە لە هەرێمی کوردستانە ئەگەر ئامارێک هەبێ دەبینی کەمترینیان ئیشێکیان هەیە کارێکیان هەیە ئەوانی تر هەمیشە دانیشتوون و پێویستی مادی ئەخرێتە بەردەستیان بۆ چونکە باوانەکە لە پەروەردەکردنیانە فێری ئەوەی نەکردو بە هەوڵ و ماندووبوونەکانی ژیانی خۆی دروست ببێ پێ بگا. لە سەرەتاوە ئەمەی لە کەسایەتی مناڵەکە دروست نەکردووە، ئێستا هەموومان دەرەنجامەکەی دەبینین کە کەمترین هەلی کار هەیە بۆ گەنجەکان، کەمترین بیرۆکەیان هەیە، کە کەمترین داهێنانیان هەیە، لە کاتێکا کە کۆمەڵگەی عێراقی 60% گەنجە کە دەستی وەبەرهێنانە، دەبوو زۆر باشتر توانای بەرهەمهێنان، توانای داهێنان لەم کۆمەڵگەیە بە بەراورد بە کۆمەڵگەکانی تر زۆر زیاتر بێ. کەواتە ئەم هەڵەیە کە لە پەروەردەکردنی باوانەوە دێت، ئەکرێ بڵێین ئەمە واشی کردووە لەوەی کە ئێستا هەر مناڵەکان لە ماوەی لایەنە کۆمەڵایەتیەکەی زۆر زۆر لاوازە، جاران جاران ئەو لایەنە کۆمەڵایەتیە لەوەی کە هەبوو، جا سەرکۆ وابزانم مایکەکەم کێشەی تیایە، مەگەر تۆ پرسیارت. زۆر باشە زۆر کاتی ئێمە باسی وا کەین کە هەر لەسەر پرسیارەکەی پەیوەند ئێمە ئەگەر بۆ ڕابردوو بگۆڕێینەوە زۆر زۆر شتی جوانمان بەدیە کرد یانی ئینتیمایەکی زۆر جوانمان هەبوو بۆ بۆ خوێندن بۆ لایەنی کۆمەڵایەتی بۆ ڕێزگرتن بۆی کە بزانین چۆن مامەڵە لەگەڵ کەسانی چواردەورمان ئەکەین بۆیە کەمترین کێشە هەبوو یانی بۆ ئێستاش ئەگەر بگەڕێینەوە بۆی کامان و وەکو تۆ باسێک ئێستا هەموو شتێکی بۆ دابین کراوە ژوورەکەی بەقەر ماڵێک هەبێت ڕاستە. دە ماڵێک شەش خێزانی تیا بوو. مۆدیەوەی سەلاجەش لە ژوورەکە هەبێ تەلەفیزۆنی تیا بێ هەموو پێداویستیە مادیەکان لە ژوورەکە هەن ئەوەی کە نییە ڕۆحەکەیە. ئەوەیە نییە کە هەمووشمان ئەوانەی کە ئێمە لە ڕابردووە باسێکم من زۆر بە شانازیەوە باسێکم کە چووین بۆ مەکتەب کونە لوتمان ڕەش ببوو لەبەر چرایە کە سەعیشمان ئەکرد هەمووشمان دەرەچوین و نمرەی باشمان بەدەست هێنا بۆ ئەم نمونانە ئەهێنینەوە بۆ ئەوەی کە هۆشیاریەک بخەینەوە ناو خێزانەکانمان کە ئاگامان لەوە بێ هەر گرفتێک ڕووبەڕوومان ئەبێتەوە هەر کێشەیەک ڕووبەڕوومان ئەبێتەوە پێویست ناکا مناڵەکەمان بخەینە ناو چوارچێوەی ئەم گرفتەوە بۆ زۆر جار ئەو کەیسانەی کە ئێستا هەیە بەڕێزتان کۆمەڵناسن لەوانەیە پارێزەرەکان بەڕێزەکان باشتر بزانن بۆ کەیسی وا هەیە کە دوو هاوسەر لەیەک جیابوونەتەوە، مناڵەکە بۆتە قوربانی، کەوتووەتە نێوان دوو پەروەردەوە، سەری لێ شێواوە، ئەم شتێکی پێڵێ، ئەو شتێکی پێڵێ، ئەم نازێکیاتی، ئەو نازێکیاتی، وەختێ زانی. دوو ژووری نووستنی هەیە. ئا، وەختێ زانی کەوتووەتە تەمەنی شێرزەکارییەوە، ئەمە غەڵەتە کە ئەگەر کوڕ بێت، کچ بێت با قارێکی تر ئەڕوات. ئەم کەیسانەمان هەیە، با ئێمە خۆمانی لێ نەدزینەوە، بۆی کە بتوانین ئەمە نەبەینە بەر ئامارێکی بەرزتر، پێویستە ئێمە چۆن مامەڵە لەگەڵ کێشە و گرفتەکانی خۆمانا بکەین، ئەگەر بەسەریا زاڵ نەبووین با کاتێکی بۆ دانێین لەگەڵ کەسێکی کە، ئەگەر نەمانتوانی نەیخەینە بەردەم مناڵەکانمان، چونکە ئەو ناتوانێ و قوربانیە بێ لەبەر دەستی تۆیا. ڕاستە. یەکێک لە خاڵە زۆر گرنگەکان کە ئەمە سروشتی ژیانە کە پێویستە کات بەردەوامی ژیان هەبێ، ئەبێت پەیوەندی خێزانی هەبێت، گرێبەستی هاوسەرگیری هەبێت. ئەمە کرۆکی مانەوەی کۆمەڵگایە بە زیندوویی چونکە خێزان دروست ئەبێ لە پەیوەندی هاوسەریەوە دروست ئەبێ یەکەم باشە کە دایک و باوک بیوێت هێشتا مناڵی نەبووە دوو گەنجەکە هێشتا مناڵیان دروست نەکردووە و نەچوونەتە پەیوەندیەکەوە یەکەم شت کە دەیانەوێ دەستپێکی پرۆسەی هاوسەرگیری بکەن هەتا چەندێک لەگەڵ خۆیان باش بن ئەوە بە پەروەردەی مناڵەکەیان بەهێزتر ئەبێ چونکە مناڵ هەم پێکەنینەکەش هەم ئەزموونەکەش لە یەکەم سەرکردەی ژیانیەوە وەرەگرێ کە دایک و باوکە. دایک و باوک نموونەیەکی باڵایە بۆ مناڵەکان. بۆیە لە سەرەتاوە کە دەست پێ ئەکەن بە پرۆسەی هاوسەرگیری. ئەمەیە کێشەکە. ئێمە ئەوەندەی گرنگی بە دروستکردنی پەیوەندی نێوان دوو هاوسەر ئەدەین لە ڕووە مادیەکەوە، چەند ئاڵتونی بۆ بکرێ، چەند خانووی بۆ دابین بکرێ، پێویستییەکانی ناوماڵ چۆن بێ، هەمووی فەراهەم ئەکرێین. تاکە شتێک کە بیری لێ ناکەینەوە کەسایەتیەکانە، چۆن ئەم دوو کەسایەتیە جیاوازە، ئەم دوو ڕەگەزە جیاوازە، ئەگەر پەیوەندی خۆشەویستیشیان هەبێ هەمان گرفتیان هەیە، چونکە پەیوەندیەکەش کە دروست ئەبێ تەنها حەزێکی کاتیە، بۆ قوڵبوونەوە و بۆ بەهێزبوون و پێکەوەژیان نیە. ئێمە ئەمەمان پێویستە. ئێمە کە ژیانی پرۆسەی هاوسەرگیری دروست دەکەین پێکەوە ژیانمان ئەوێ. پێکەوە ژیانیش واتە خۆشییەکان و ناخۆشییەکان و سەختییەکان و دڵ دڵ ئێشە و دڵ ڕقی و بەرز و نزمییەکانی ژیان. لە بەرامبەریشا پاڵپشتی، هەستکردن بە ئارامی، هەستکردن بە دڵنیایی هەیە. هەردوو هەستەکە لە ناو خێزانا هەن. سەلیقەی ئەو دوو هاوسەرە لەوە دەست پێ دەکا کە هەمیشە کاتێک ناکۆکییەک ناکۆکییەکانی نێوان هاوسەری بە ڕێژەیەکی ئێجگار زۆر بەرز بە ڕێژەی 76% توێژینەوەیەکی کۆمەڵگەی عەرەبییە ئەڵێ زۆرینەی گرفتەکانی نێوان هاوسەران بە ڕێژەی 76% لەسەر بۆچوونەکانە. جیاوازی بۆچوونەکان، جیاوازی پەروەردەی خێزانی، جیاوازی ڕوئیای دوو کەسەکە ئەبێتە گرفت لە نێوان دوو هاوسەرەکە. سەلیقەکە ئەوەیە ئێمە چەنێ جیاوازی بۆچوون لە نێوانمانا هەبێ، بەڵام بیرمان بێ کە بڕیارە گرنگەکەی ژیانمان ناوە و لە ناو گرێبەستی هاوسەرگیریان هەریەک لە ئێمە بەرپرسیارێتیەکی هەیە بەرامبەر بە کەسی بەرامبەر و ئەویش بە هەمان شێوە. بۆیە ئەم پەیوەندیە بە هیچ شتێکی سەر زەوی ناگۆڕێتەوە. یانی گرفتەکە لەمایە. قودسیەتەکە، بایەخەکە لەو پەیوەندیە کە دوو ئەو دوو کەسە ئەبەستێ بەیەکەوە. ئێمە کێشەکەمان ئەلێرایە. ئەوە لەو بونیادنانەیە کە کە پێویستەکا دوو کەسایەتیەکە تەواو زانیاریان پێ بەین کە کە ژیانی هاوسەرگیری تەنها جلە سپیە بوکێنیەکە نیە، تەنها ئەو کەش و هەوا کۆمەڵایەتیە گەورە و زەخمە نیە کە دروستیەکەین و دواجار دوو کەسەکە بە تەنیا دەمێنەوە، ئەوەی کە ئەزموون دەکا و لە سەقفی ماڵێکا ئەو کەسایەتیە بەهێزەن، لاوازەن، هەردووکی، یا بەهێزەکە یا لاوازەکە کە لە پەروەردەی خێزانیەوە دروست بووە. بۆیە زۆر گرنگە لە لە بنەڕەتا لە پەروەردەکردنی خێزانەکانا لە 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 سەرەتاوە وا مناڵەکانمان پەروەردە بکەین سەرەتا کوڕێکی باش بێ بۆی دواتر ببێتە برایەکی باش و دواتریش هاوسەرێکی باش کچەکەشمان بە هەمان شێوە کچێکی باش بێ دواتر ببێتە دایکێکی باش خوشکێکی باش هەموو هونەری پەروەردەکردن ئەمەیە ئێمە چۆن ئەو کاسە تەندروستە دروست بکەین دواجاریش کە ئێمە بەو دروستیە دروستمان کرد دڵنیابە لە پەیوەندی هاوسەرگیریشیا سەرکەوتووە بێ. ئەگەر ئێمە ئەمانەوێت چاکە باشە بکەین لە پەروەردەی مناڵەکانمانا لە ئێستاوە جوان پەروەردەیان بکەین بۆ ئەوەی لە قۆناغی دواترا کە پەیوەندی هاوسەرگیری بونیاد دەنی و خۆی بە تەنیا دەمێنێتەوە بتوانێت سەرکەوتوو بێ. زۆر باشە گەر ئەم پەروەردەیە تەندروست نەبێت ئەتوانین بڵێین لە سەرەتایە زیان بە خۆی ئەگەیەنێت لەوەی کە ناتوانێت خاوەن کەسایەتیەکی سەرکەوتوو بێ خاوەن کەسایەتیەکی بەهێز بێت بەڵام کە خۆی ناتوانێت وابێت هەندێ جار دێتە دەرەوە لەبەرئەوەی کە خۆی ئەو ژیانەی کە خۆی ئەیەوێت و ئەو ئاڵۆزیانەی ژیانی کە توانیوێتی بەسەریا زاڵ نەبووە یە ئەمجارە بۆ خەڵکانی تر لەبەرئەوەی کە خۆی نەیتوانیوە بیکا قبوڵی ناکا کەسی بەرامبەریشی ئەگەر خاوەنی شتێک بێت قبوڵی ناکا کەسی بەرامبەری ئەگەر کەسایەتیەکی دیکەی هەبێت ئەوەی کە لە ژیانی خۆیا بۆی دەستەبەر نەبووە نایەوێت هیچ کەسێکی تریش لە ژیانیا بۆی دەستەبەر بێت و بە قسەکردن بێت لەسەری یاخود هەرچ ڕەفتارێکی دیکە بێت. دروستە ئەوەی جەنابت باست کرد ڕێک وایە. یەکێک لەو شتانەی کە بەڕاستی لە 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 ناو کوردا کێشەیە بە جدی لە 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 ئەزموونی سەد ساڵەوە هەتاوەکو ئێستا ئەوەیە ئێمە فێری بنەمای یەکتر قبووڵ کردن نەبووین. یەکێک لە بنەما پەروەردەیەکان کە پێویستە کە لە لە سەرەتاوە لە ناو خێزانا فێری مناڵ بکرێ یەکتر قبووڵ کردنە چونکە ئەم یەکتر قبووڵ کردنە هەم بۆچوونی جیاواز هەم بیرکردنەوەی جیاواز هەم پەروەردەی خێزانی جیاوازیش یانی تۆ کەسێکت قبووڵە بەو جوانیە قبوڵتە کە کە لە کەسایەتی هەیە ئەی دیوەکەی تری هەموو کەسێک کە بنەمای یەکتر قبوڵ کردن لە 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 ژیانیا هەبوو هەم دوو لایەنەکەی کەسایەتیەکەی کەسی بەرامبەر قبوڵ ئەکا کە ئەمە یەکێکە لەو بابەتانەی کە پێویستمان پێتی بەداخەوە ئەم بابەتی یەکتر قبوڵ نەکردنە لە ناو پەیوەندیە سیاسیەکانیشا لە ناو پەیوەندیە کۆمەڵایەتیەکانیشا لە تەواوی ژیانی کۆمەڵگەیا ڕەنگدانەوەی هەیە گەر بەراوردێ بکەین پەیوەندیەکانی بۆ نمونە لە نێوان شاری سلێمانی و شاری هەولێر لەبەرئەوەی یەکترمان قبوڵ نیە بینی جۆرێک لە خاڵی ناڕوون لە نێوانمانا هەیە بۆیە ئێمە لە مێژووی سەد ساڵێ ڕابردوومانە هەتا ئێستا ئەو خاڵە لاوازەی بەدەستیەوە ناڕین ئەوەیە فێری بنەمای یەکتر قبوڵکردن نەبووین لە بەرامبەر کەسانی. چۆنەڵێ کەسانی بەرامبەر بە خۆمان و پەیوەندی خێزانیمان و دواجاریش لەسەر ئاستی کۆمەڵگا. بۆیە یەکێکە لەو خاڵانەی کە پێویستەکا بە هەمیشە لە ڕاوێژکاری من بە یەکەم خاڵی دەستپێکردنی گرێبەستی هاوسەرگیری یەکتر قبوڵکردن بە یەکەم خاڵ باس دەکەم و بە گرنگترینیان دادەنێم چونکە یەکتر قبوڵکردنمان هەبوو هەمیشە ئاگامان لە جوانیەکانی یەکتر بێ و هەوڵەدەین پاڵپشتی یەکتر بین هەتاوەکو کێشە و گرفتەکان پێکەوە تێپەڕێنین. زۆر باشە وەکو دواین پرسیاری من خاتوو کوردە کە لەوەی کە هەموو ئەم لایەنانەی باسیەکەین ئەچێتەوە سەر ئەو خاڵەی کە ئێمە چۆن بتوانین ڕۆژانە ڕووبەڕووی هەموو ئەو گرفت و کێشانە بینەوە کە یەتە بەردەممان ئەگەر لە چارەسەرا بین تا چەند گرنگە ئێمە بەردەوام ڕاوێژمان هەبێت؟ یانی ئەگەر دوو هاوسەرن، ئەگەر کەسێکە لە خێزانێکە، ئەگەر کەسێکە لە شوێنی کارەکەیە، ئەگەر کەسێکە لەگەڵی کۆمەڵێک کەس بووە کە لەوانەیە لەگەڵ ئەوان نەگونجێن، لەگەڵ هەڵسوکەوتی وان نەگونجێن، بەڵام زۆر کات ئەگەر گرفتیش بێتە ڕوومان، بچین بەدوای کەسێکا بگەڕێین، شەرت نییە ئەو کەسە ئیتر کەسێکی پسپۆڕ بێت، ئەو کەسەیە کە تۆ خۆت پێ هەستی پێ ئەکەی کە ڕاوێژی پێ بکەی، بۆیە گرفتەکە لە لای تۆ بمێنێتەوە و هەوڵیش بەی چارەسەرێکی وای بۆ بدۆزیتەوە کە کەڵەکە نەبێت لەسەر ژیانت، چونکە کە کەڵەکە بوو دوایی ئەستەمە تۆ تۆ بتوانیت زیاتر هەوڵی چارەسەری بۆ بەی. چۆن ئێمە بتوانین گرفتەکان سادە بکەینەوە لە ژیانی خۆمانا و بتوانین چارەسەری پێویستی بۆ بدۆزینەوە؟ زۆر ڕاستە. ئەوە یەکێکە لە هونەرکردنەکانی ژیان. چۆن کاتێک کە کێشەمان هەیە بتوانین بە سەلیقەی خۆمان بەو ئەزموونەی کە خۆمان هەمانە لەگەڵ کێشەکە هەوڵی چارەسەرکردنی بەین و باسێکی زۆر گرنگی جوانە دوروژان کە ئەویش ڕاوێژکردنە لە ژیانی تایبەتی هەریەک لە ئێمەیا پێویستمان بەوە هەیە کاتێک کە فێری بژاردە بووین بۆیە سەرەتا باسی ئەوەم کرد کە بڕیار فێری مناڵ بکەین فێری ئەوە بی کە کۆمەڵێک کەس دەزانیت ئەم کەسە بۆ ڕاوێژکردن ئەشێت بۆ ئەو ئەشێت کە بتوانی پشتی پێ ببەستی لە ژیانە کۆمەڵاتیەکە پشتی پێ ببەستی پێویستە هەریەک لە ئێمە کۆمەڵێک کەسانێکی ئەوەندە بەهێز لە ژیانیا هەبن کە بتوانین لە کاتی کێشەکانمانا پاڵپشتیان پاڵپشتمان بێت و کێشەکانمان لەگەڵا هاوسۆز بێ لەگەڵمانا. ئەنشتاین قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ ئەگەر تۆ کێشەکانت ئەوەندە قوڵ بۆوە و نەتوانی چارەسەری کەی ماوەیەکی بەرێ ماوەیەکی بەرێ خۆت لە کێشەکە وەرە دەرەوە دواتر خانەکانی مێشک بیر لەوەکەنەوە کە پلانێکت پێ بڵێن بۆ چارەسەر یانی زۆر جار ئەوە کە کێشەکە ئەوەندە لە خۆمان گەورەکەین چارەسەرەکەی زەحمەترە بێ. بەو مانایە نا کە هەموو کێشەکان بە ئاسان وەرگرین، بەو مانایی کە کێشەکان وەک خۆی وەربگرین، بەو قاڵبەی کە هەیەتی وەربگرین. هەر کاتێک کێشەکانمان بە بچووکی چارەسەر کرد ناگاتە قۆناغێکی کە ئەوەی کە زۆر زۆر گەورە بێ. بۆیە پێویستمان بە یەکتر قبوڵکردنە، بۆیە پێویستمان بە ڕاوێژکردنە لەگەڵ یەکتر، بۆیە پێویستمان بەوەیە بڕیار بدەین کە چونکە ئەمانە ئەم سێ خاڵە لە سەرەتاوە فێرمان ئەکا چۆن کێشەکانمان چارەسەر بکەین. هونەری چارەسەرکردنەکە ئەمەیە ئەو ئەزموونەی کە پێویستمانە لە ژیانی کۆمەڵایەتیەکەمانا وەریبگرین و دڵنیاش بن ژیان هەمیشە پڕە لە لە شادیەکەش و لەو کێشە و گرفتانە هەتا کێشە و گرفتەکان نەبینین هەست بە دڵخۆشیەکە ناکەین. هەریەک لە ئێمە هەتاوەکو نەخۆش نەکەوێت، پەتایەکی وەرزی نەگرێ، هەست بەوە ناکا کە تەندروستی باش بێ چەندێ دەستکەوتە، چەندێ سەرمایەکی گرنگە لە ژیانا. بۆیە مرۆڤ جۆرێکە لە لە ڕاهاتن، کاتێک لەسەر خۆشی ڕایەت، پێویستی بەوە هەیە لە خاڵێکا بوەستێ، ڕووبەڕووی زەبرێک بێتەوە کە بیری بخاتەوە ئەم خۆشییە پێویستی بەوە هەیە کە بەردەوام بێ لەسەری، بەڵام کێشەکان هەن، گرفتەکان هەن، ئەمە ژیان جوانەکە، ئەمە ئەزموونیاتێ، ئەمە ڕادەی سەبر و ئیرادەی لەگەڵ پەیوەندییەکانی، لەگەڵ خودی ژیان کردنە فێرەکات. دەسەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادە بوونە. دەستی ئێوەش خۆش بێ و سوپاس بۆ هەمووتان ئیشەڵا هەمیشە تەندروست باش بن و ئاوەدان بێ. زۆر سوپاس.